40 هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان. خاڵی 35، نزای دایک و باوک. خوشک و برای ڕێزدارم، هەوڵ بدە کەوا دایک و باوکت هەمیشە دوعا و نزای بەخێرت بۆ بکەن، چونکە دەزانی دوعای دایک و باوک بۆ ئەولادەکانیان قەبوڵە. ئەوا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەفەرمێت، ثلاث دعوات مستجابات لا شک فیهن، دەفەرمێ دوعا و نزای سێ کەس شک و گومانی تێدا نیە کە قەبوڵ دەبێ، یەکەمیان، دعوە المظلوم، دوعا و نزای کەسی ستەملێکراو، کاتێک کە دوعا لە ستەمکار دەکات خوای گەورە دوعای ستەملێکراو قەبوڵ دەکات. دووەمیان، ودعوە المسافر، دوعا و نزای کەسیک، کەسێک کە لە سەفەر بێ. سێیەمیان، ودعوە الوالد لولده، دوعا و نزای دایک و باوک بۆ منداڵەکانی خۆیان. بەڵێ ئەم فەرموودەیە ئیمامی ترمذی ڕیوایەتی کردووە. خۆشەویستان ئەگەر تەماشاکەین پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کاتێک کە دوعای بۆ ئیبن عەباس دەکرد، بەڵێ بۆ کوڕە مامی خۆی عەبدوڵای کوڕی عەباس، دەیفەرموو، اللهم فقهه فی الدین وعلمه التأویل، خوایە عەبدوڵای کوڕی عەباس شارەزا و تێگەیشتوو کەی لە دین، فێرە فقه و شەریعەتی بکەی. دەبینین نزای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم قبوڵ دەبێت و ئیبن عەباس دەبێتە عالمی ئەم ئوممەتە. خۆشەویستان دوعای دایک و باوک قبوڵە، ئەی دوعای دایک و باوک نییە؟ دوعای چەند دایک و باوک هەبوو کە ڕۆڵەکانیان بزر بووبوون و بەڵام بەهۆی دوعاوە جارێکی تر بە دایک و باوکیان شاد بوونەوە، چەند کەسی دوور هەبوو جارێکی تر بەهۆی دوعاوە نزیک بوونەوە، چەند منداڵی سەرگردان و وێڵ و خراپ هەبوو بەهۆی دوعای دایک و باوکیانەوە ساڵح بوون و جارێکی تر گەڕانەوە. قورئان فێرمان دەکات لەسەر زمانی پێغەمبەران کە دوعا و نزا بۆ ڕۆڵەکانمان بکەین. ئەوا دەبینی ئیبراهیم علیه السلام، سیدنا ئیبراهیم، دوعا دەکا لە خوای پەروەردگار دەفەرمێ رب هب لی من الصالحین، خوایە ڕۆڵەی ساڵح و ڕۆڵەی چاک و پاکم پێ ببەخشە. هەر ئیبراهیم علیه السلام بەردەوامە لە دوعاکانی دەفەرمی ربنا واجعلنا مسلمین لک ومن ذریتنا امة مسلمة لک وارنا مناسکنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم. تەماشاکەی ئەوە ئیبراهیم عەلەیه السلام بەردەوامە لە دوعاکانی خۆی، هێشتا نزا دەکا، دەفەرمێ یتلو علیهم آیاتک ویعلمهم الکتاب والحکمة ویزکیهم انک انت العزیز الحکیم. ئیدی لە بەرهەمی ئەو دوعایەدا بەرهەمەکەی پێغەمبەری ئێمە بوو صلی اللە علیه وسلم لە نەوەکانی ئیبراهیم علیه السلام. کەواتە دوعا زۆری بۆ هەیە و دەتوانێ تۆش و منیش دوعای دایک و باوک لە گوناه و تاوان بە دوورمان خاتەوە.